بێگومان تێکچوونی ژینگە دوو جۆر ژینگەمان هەیە، ژینگەی سروشتی بریتیە لەو ژینگە فیزیایی کە خۆی ئەبینێتەوە لە پیسبوونی هەوایە، لە پیسبوونی ئاوە، لە پیسبوونی مادە ڕەقەکانە کاوە ئەو ناوەندەی کە تیا ئەژین. بەڵام بە هەمان شێوە چۆن ژینگەی سروشتی ئەگەری پیسبوونی هەیە، ژینگەی کۆمەڵایەتی و ژینگەی هۆشمەندیش بە هەمان شێوە ئەگەری پیسبوونی هەیە. ژینگەی کۆمەڵایەتی ئەمڕۆ بەهۆی سۆشیال میدیاوە، بەهۆی ئەو بۆچوونانەی کە بە شێوەیەکی ناتەندروست پەخشەکرێت لە نێوان تاکەکانا، وا لە تۆکە هەست بکەی ژینگەی کۆمەڵایەتی ئەمڕۆ ئەو ژینگە تەندروستەی ساڵانێکی پێش ئێستە نییە. وێ ئەبینین لە ڕۆژگاری ئەمڕۆیا هەر زاراوەیەک لەسەر پێی وترێ Mind Pollution یان پێی وترێ Mental Pollution واتە پیسبوونی مێشک کە وا لە تۆکا لە ئەنجامی پیسبوونی ژینگەی کۆمەڵایەتیەوە شێوازی بیرکردنەوەی تۆ، شێوازی ڕەفکانی تۆ گۆڕانکاری بەسەرا بێ. وێ هەردوو پیسبوونەکە کاریگەری ڕاستەوخۆی لەسەر ژیانی تاک هەیە چ لە ڕووی کۆمەڵایەتی، چ لە ڕووی دەروونی، چ لە ڕووی پیشەییەوانێ. بێگومان ئێمە ئەزانین لە سەران سەری جیهانا ساڵ بە ساڵ ژمارەی کارگەکان و ژمارەی پاشەڕۆکان زیاترەبێ. ئێمە کاتێ باس لە ژینگەی هەوا ئەکەین کە پیس بێ، بێگومان کارگەکان بە سەرچاوەیەکی سەرەکی دائەنرێن بۆ پیسبوونی ئەم ژینگەیە و ڕۆژ بە ڕۆژ بۆی ستمی سەرمایەداریوانەیە ژمارەی کارگەکان زیاترەبێ و ئەو سانسۆرانەشی لەسەر کارگەکان دانێ ڕۆژ بە ڕۆژ کەمترەبێت و نەک زیاترەکرێ وێ هەمیشە ئەبینین لە کۆڕبەندە جیهانەکانا باس لەوە کرێ کەوا چینی ئۆزۆن ڕۆژ بە ڕۆژ لە تەنک بوونەوەیە ئەمەش مانای ئەوەیە ئەو ڕێکارانەی کە ئەگیرێتە بەر بۆ کەمکردنەوەی پیسبوونی ژینگە سروشتەکە ڕۆژ بە ڕۆژ لاوازتر و بێهێزترەبێ لە ئەنجامی ئەو ستمی سەرمایەداری کە هەیە هەمیشە بەرژەوەندی خۆی و بەرژەوەندی داهاتی دارایی لە پێش بەرژەوەندی ژیانی تاکەوە دائەنێ. ئێمە گەر سەیری ڕۆخی دەریاکان بکەین لە سەرانسەری جیهانا ئەبین بۆی ئەو تەنکەرە نەوتە گەورانەی کەوا هەیە کەشتیە نەوتیەکان ئەبینین پیسبوونی ژینگەی دەریاکان ساڵ بە ساڵ زیاترەبێ ساڵانە ملیۆنەها گیانداری دەریایی بۆی پیسبوونی ژینگەی ئاوەوانێ گیانیان لە دەسێن لە ڕۆژگاری ئەمڕۆیا بۆی سەرمایەداری هەمیشە کاری خێرا بێ ئەبینین تەنانەت ئاو خواردنەوەی تۆ لە ناو پلاستیکێکە کە ڕەنگە ڕۆژانە لە کوردستانە کە ناوچەیەکی بچووکە و ژمارەی دانیشتوانێکی شەش ملیۆنە بێ زیاتر لە 500 هەزار دەبەی ئاو فڕە ئەدرێ کە بەشێکی زۆر کەمی ئەمە ڕیسایکلی نەکرێتەوە بەشە زۆرەکەی لە ژینگەیا بۆ سەدەها ساڵ ئەمێنێتەوانێ جگە لەوەی کەوا دەیها جۆری تر پاشەڕۆ هەیە کە بەهەمان شێوە پلاستیکی یان غەیری پلاستیکیە کە ساڵانێکی زۆر ئەمێنێتەوە بۆ نموونە دایەبی کە ڕەنگە ئێستا ژمارەیەکی زۆری هاوڵاتیان لە کاتی لەدایکبوون مناڵە تا دوو ساڵ و سێ ساڵیش بەکاری هێنێ بەپێی سەرچاوەکان نزیکی هەزار ساڵ ئەمێنێتەوە لە ناو ژینگە ئەمە بریتیە لە پیسبوونی ژینگە سروشتەکە کە ڕۆژ بە ڕۆژ لە زیابوونە بێگومان ژینگە کۆمەڵایەتیەکە بەهۆی زۆربوونی کەناڵەکانی سۆشیال میدیاوە و بەهۆی کەمبوونەوەی سانسۆر لەسەر ئەم کەناڵانە هەمیشە زاراوەی ناتەندروست، پەیامی ناتەندروست، هەندێ شتی ناتەندروست کە گاتە ناو کۆمەڵگا، واکا ژینگەی کۆمەڵایەتی ئێمە و سەرجەم وڵاتانی کەش بەرەو خرابوون بڕوات. ئەشێ لە هەندێ وڵاتا هەندێ سانسۆر، هەندێ فلتەر هەبێ بۆ ژینگە کۆمەڵاتەکە کۆنترۆڵ بکرێ، بەڵام لە وڵاتی ئێمە تاوەکو ئێستانە هیچ سانسۆرێک نیە کە تۆ ئەم ژینگەیە کە پیسەکەی کەسێکە بڵێ ئەمەی کە تۆ بەکاری هێنی کاریگەری لەسەر ژیانی کۆمەڵایەتی و ژیانی دەروونی و ژیانی پیشەیی تاکەکان هەبێ، بۆیە لە ڕاستیا ژینگەی کۆمەڵایەتی ئەمڕۆشمان بە هەمان شێوەی ژینگە فیزیکەکە بەرەو پیسبوون و خراپبوون ڕۆشتووە.